من لێمەوە، دڵنیابن من لێمەوە. بەڵێ چرۆی دوای خەتانی پایزێکم، لەدایک بووی دوای مەرگی ئازیزێکم. بەڵێ چرۆی دوای خەتانی پایزێکم، لەدایک بووی دوای مەرگی ئازیزێکم. تیشکی خۆریە سۆیەکی گەلەک لێمم، بزە و خەندەی یەکایەکەی بێز و خێمم. تیشکی خۆریە سۆیەکی گەلەک لێمم، بزە و خەندەی یەکایەکەی. بینەرانی خۆشەویست پێ خۆشحاڵین لە بەرنامەیەکی نوێدا لە بەرنامەی چاوی کاندە بە ئێوەی خۆشەویست و ئازیز شادینەوە. بەرنامەی ئەو جارەمان تایبەتە بە وەستای چاککردنەوەی تەنزیل و ڕادیۆ. ئەو وەستانەی هەموو وەستایەکی نارێن کەوا ئەگەر تەنزیلێکیان دەستەکنێ یان ڕادیۆیەکیان دەستەکنێ یان تەلەڤیزیۆنێکیان دەستەکنێ خەش و خیانەتی لێ دەکەن و ئەشیاکی باشی لێ دەدەن ئەوجا تەسلیمی ساحێبی دەکەنەوە یا ئەوەتا بە پارەکی زۆر زۆر گران چاوی دەکەنەوە. ڕاستیەوە لەلای خیانەتە بەرامبەر کە دەکەین یعنی غەشە پێغەمبەر صلی اللە دەفەرمێ هەر کەسە غەش لە ئێمە بکا لە ئێمە نییە، هەروەها گوناهباریش دەبن، هەروەها یعنی ئیشەکان بەڕاستی بەتەواوەتی ناکەن. ئەگەر کاک شەعبانیش تەعلیقەکی هەیە یان قسەیەکی هەیە. بەرێ تەنزیلت تێک چوو؟ ها بەڵێ. ڕادیۆم تێک چوو. ئا ئێ ئەوە چ پێ دەرێن دەبینی هەندەک وەستا هەنە لە بازاڕی کە تەسجیلیان بە بەیەکنی لە دەستە خۆی شتەکت لێ دەستێنی تەسجیلەکەی ئێ لە دەستە خۆی شتەکت لێ دەستێنی لە پاشان کە دەچێ سەری دەچێەوە کنی دەرێی ئەرێ وەستا چاک کردی یان نا بە خۆی یەک عەیبی هەبووە لە دەستەویش شتەک خستایە بوویتە دوو عەیب ئی خۆشی دایەتە سەرت و لەسەر تۆ حساب دەکا جەوە ئەدی وەستایە ئەو نەوعە وەستایە چ زەمیرە چێ بی هە با برێ کاکە لە دەستە موستا مشکلە نیە پارەکەی دەدەینێ چەندە دەدەینێ وەنیە؟ وەڵاهی فعلا ئەو شتانە زۆر یانی. یا مەوعیدەکانیش. من بە خۆمان جارەکی سەیارە بزمانەکەم فیتەری تازە یانی هەندێک ئیشی لێ کرد گلۆپەش لێ شکاند. فیتەری تەسجیلی؟ نا فیتەری برێن تەر ئەوەی سەیارەی ئەگەر مفەز یانی وەستاکان بەعام. بەرێ. لە دەستی شکا هەستا بە مەکەوە یانی بەڕاستی ئەوەش هەر جائیز نیە و باش نیە ئەخر کابرای دەستی تو شکا یانی نەی دەست فاعلی حیساب دەکەی یانی زۆر شتی وا بەڕاستی یانی زۆر بە هیمالی ئیشەکەی دەکەن لەبەرئەوەی لەسەر حیسابی خۆیان نیە ساوێ چا دەکەن و نازانم چ دەکەن و تەزیل چا دەکەن و یانی زۆر بە هیمالی ئیشەکەی دەکەن کە شتەکە شکا لەسەر کابرای حیساب دەکەن برام لە من دەستی شکا بەڕاستی ئەتو حەقی تەعویزی ئەو شتەی بدەی حەقی ئەوێ بدەی بەڕاستی تو گوناهباری یانی لەو عادەتەیدا بەخوای خوا گەرە لەسەر هەموو شتەکی حیساب دەکا خاسەن لەسەر شتەکی وا خوا گەرە لە قیامەت لەسەر مسقالە زەڕەکی حیساب لەگەر ئینسانی دەکا ئەی تو زاوێ ماڵی موسلمانانە ئەوە مالەکە لەبن دەستی تو ئامانەتەکە خیانەتی لەگەڵ بکەی بیشکێنی بیگۆڕی هەر شتێکی لەگەڵ بکەی بەخوا خوای گەورە حیسابت لەگەڵ دەکا و ئەوەندەشی لێ خۆش نابێ. یان دەبینی خیانەتەکی لەو ئیشەی دەکاتن. کە تو خیانەت لەو ئیشەی دا دەکەی خۆ گەر کابراش لەوێندەرێ نەبی خوا ئاگادارە خوا دەتبینیتن کە ئەتو ئەو خیانەتەی لەو ئیشەی دەکەی ها ئەتو دەبینی شتەکی لەو تەزیلەی لێ دەکەیەوە یان لێ ناکەیەوە لە دەستت دەستێ بە کابرای برێ کابرا لەوێ نیە با پێی برێ کاکە شتەم لە دەستی سوتا حەزم نەدەکردە بستێ بە زۆر شتەکە ئەوە وە چ کابرا بەچی دری پێ خۆش دەبی و یانی لێت ئەمین دەبی جارەکی دێتەوە کنت یا وەعدی پێ دەدەی بڕۆ ئێوارێ وەرەوە دوای ئێوارە دێتەوە دەرێ وەڵایی لەبەرئەوەی مەجالم نەبوو ئەرێ وەڵا بڕۆ دوو ڕۆژی دی وەرەوە یان سبەی وەرەوە یان قیسە لەو بێ ئیشیەی هەندەک بە دەبینی فەعسەکی دەکا فەعس فەعسەکی دەکا لەوانەیە دوو سێ دینارت لێ وەربگری یان لە کارەبای دەدەی یانی خد لۆ ئیلا دەبی پارەی وەربگری. کاک شەعبان ئینسان کە کاسبی دەکا لۆ ئەوەی کاسبی دەکا کەوا سەربەرز بی دەست لەبەر خەکی پان نەکاتەوە لەناو خەکی دیار بی بەس کاسبیشی ئەو ئینسان کە پێ سەرشۆڕ بوو یان لە قیامەت پێ سەرشۆڕ بوو یان وەی کرد خەرک ڕچی لێ بیتەوە ئەوە ئەوە بەڕاستی نەبووە کاسبی ئەوە ئەو نوعە کاسبی شەخسیەتی پێ دێتە خوار یانی چەندی وەتەنی وەچی گۆتم بزان درێژەشی نەدەینێ با خەرک بە چاوی خۆیان ببینن. سەلامیشیان لێ دەکەی دەرێ سەلام علیکم خۆی مەشغوڵ دەکا سەلامەکەی جواب ناداتەوە. وەڵا ئەوەش هەر گوناحە تان ئەوە یانی زۆر دوکاندار هەیە بەڕاستی بەتایبەتی ئەتوو دەرێ سەلام علیکم ئەو دەرێ ئەهلان بەخێر بێی کاکە سەلامەکە لێ کرا واجبە جواب بدەوە یانی کە ئێستا دەرێ ئەهلان ئەوە بەڕاستی گوناحبار بوو لەبەرئەوەی هەر لە لای کەمێکە دەبێ برێ وعلیکم السلام. بەرێ جا با درێژە پێ نەدەین خۆی دەزانی چ شتەکەی لە گۆڕێ ئەویش ئەوەیە. با تەمسیلەکەی بە چاوی خۆمان بینین بەس چی ئیسفادە چی لێ دەکەین یاڵا. کەس چی لێمە دەزانی خەریک نە. سلام علیکم. ها؟ باشی وەستا؟ ئەها بەڕاست بەخێر بێی. بەرمورە. وەستا بەڵا دێن لە دەستم بەر بوویتەوە. ئەوەتە ئەوەتە. لە دەستم بەر بوویتەوە چاکە چاوەکە. بەر بوویتەوە؟ بەڵێ. خراپ بەر بووە؟ نا هەر ئەوها لە دەستم بەر بووە. نەفەرەکانی ناوێ هەموو ناوچیان کەتیە. جا وەستا تخوا زوو لۆم چاکە باشە؟ ئیشم زۆر زۆر پێیە. باشە باشە. باشە. خەمت نەبی. کەنجی بێمەوە. دەزانم کەی نیوەڕۆ؟ سبەی نیوەڕۆ سبەی. نا وەستا زۆر درەنگە. خە دەزانی چە لەبەر ئەوەی ئەزیەتی خواردیە زۆر. ئەخە وەستا من ئیشم زۆر پێیە. کاکە هێوارێ وەرەوە موشکلە نیە. زووتر وەستا. دەبڕۆ نیو ساعەتی دی وەرەوە خواحافز کە. ئێ چەنی لێ چوو؟ ها؟ ئۆهۆ ئۆ. لە میشت چیوە؟ کاکە نیو سەعاتی دی وەرەوە ئینشاڵا تەواو دەبێت باشە؟ ئەوهایە؟ ئا ئەوها. ئەوە لۆ ئەوهایە؟ ئەوە بەخۆی ئەوها شەریکە دروستی کردیە تکم. ئەوە بەخۆ ئەدی ئەدی ئەوە چیوە ئا لێرە؟ نا ئەوە چ پێڵێ؟ ها لە هاوینان لە سەربانێ وەردەگری زستانانیش لە خوارێ. دەی دەبا ئەوها بی. جا وەستا چەندی ئەوە ئەوێ پارە؟ پارە؟ خەمت نەبێ هەینی ئەوە چا ئەدی دەستەوە دەکەم. ئەی باش مەمنون چاوەکەم. بەخێر چی دەبڕۆ بەخێر چی بڕۆ. کورم لێ نەگەڕا ئەو ڕادیۆیە چاکەمەوە. ئێکسپایەر بووە. سلام علیکم. أهلين مام حاجي بخير بيت. باشی؟ باشی. ساعته. كيف حالي؟ والله بەتەمای خوا. يا خواهر باشی. ئەرێ ئادێنەکەمە تا نەبوو؟ آه والله مرة بالفاضل. تاو. ها؟ دەستت پێوە کە ئێستا بە قوت دەبی ساف دەبی. تەواو بووە؟ ئا ساف بووە تەواوە. ئەدی ئەوە چی ئەستە لێرە دەرهاتیەوە؟ ئەوە تا پیشەی تەلەفزیۆنی تێ بێخی ئەوزە بە قوت دەبی ساف وەردەگری. ئەو پێشان چ ئەم بەزم مەزمەنە پیشە تەلەفزیۆن ئەوە چەند دەکا وەستا؟ لێگرە با عەیبی من نەبی. نا نا چەندە وەتی گۆتی پارەی خۆ هەر خۆت نەشی سێ دەکە با. ئەرێ وەڵا لەبەر ئەوەی کەبابەکە قیسەک چەورە. 30 دینار باشە؟ 30 دینار؟ ئا. کورە لە خۆ دەرێن بە 50 بە شێ بە نوێی دەرێن. خوا. لۆ چ دەکە لۆ چ داهاتبوو؟ ئەوە ئەوم لە بۆ گۆڕێ. ئەو بە 30 دیناری؟ ئەرێ. ئەدەم باشە هەناوی بکەمەوە هەمووی دەربین لە خۆم بتم فرۆشم باشتر نییە؟ 50 کلۆ تێدایە. خارە خە بۆی نەبی وەرناگری تاوە. یەکۆ 30 دینار کو دەبی خوا ئەفزەوە بە خۆ درێ بە 50 شێ دیناریە. 30 دینارەکەمان بێ سەرمان بێشێنەوە هەموو ڕادیۆم لەسەر مایتەوە ها دەبیەوە هەمووی چاکەمەوە. دەبی وەبی؟ دە دینار بەس نییە وەستا؟ نا نا 10 دینار بەس نییە نا کەمە. کوڕە وەستا خەمە فەقیر و بەخوای دەزانی چیە؟ ئەوە لە بۆ دوو دەرەم 30 دینار. ئەگەر یەکەکی دی بی بە 29 دینار و 19 درەم و نیویش نابی. بگرە بابە بگرە. من بیستەکە بەس نییە؟ ئەوە چیە دەرێ ها؟ بیستەکە بەس نییە؟ 10 دیناری دیشمان بێ. کوڕە بەسە بەس. تەواو تەواو دەیەکانت چەند خۆتن وەچ خۆتن جەمەدانیشی لەسەری کردێ و مامەکیان. ئەوە 25؟ لە بەسە بەسە با پێنج. نفوسە نفوس. ها پارەیە. خوا خێر بنووسی وەڵای ئینشاءڵڵا مشتەری وەچ پیگەڵە زۆر دەبێت. وەستا ئەگە باشی چاکەیتەوە هەر باشە. نا نا خەمت نەبی تەواو ئەتوو بۆ هەموو جێیەکی وەردەگری. یعنی ئەمە تامین بم؟ ئا. خواحافیز. بەخێر بێ سەرچاوە. گەلە چەور بوو. مەسەلە چ کوردی هەیە دەرێ ئەو تەمسیلەت بڕوخێنمەوە. ئەی تۆ ئەم بە داودەنی پێچێنیە. ساعەتەکەی ناسێ باشە چی دەکەم. سلام علیکم. ها؟ سلام علیکم. علیکم السلام. باشە وەستا؟ بەخێر بێت. وەستا ئەرێ چاک کردیە؟ هەی چ بابە ئێرە چاخانەیە؟ وەستا ئەوەکە گوتم ما فاڵ. ها ڕادیۆیەکە. ڕادیۆیەکە تەواو چا بوو. چا بوو؟ ها. بوو عەسکەر. بۆ عەسکەر. ها. نەبووتە جوندی؟ نا نا بوویتە عەسکەر. ئێ دە باشە وەستا چەند دەکا؟ ئەوە ئی خۆتانی تۆ؟ ئی خۆمە. وابزانی تۆ. مادام ئی خۆتە دەزانی چەند نام دێ؟ 6 دینار بەسە. چەند؟ 6 دینار. ئەوە خەریتەکەم لە بۆ گۆڕی و قەت کەم نا هەر لە خۆمەوە بکەم. نا نا هەزم لە خۆت پارەکەمان دێ و. نا وەڵا وەستا 6 دینار بە خۆ بە چەندە؟ زمستان بە چەند؟ کو نازای وەستانی؟ قەی ناوەستاوە بە زمستان خۆ ڕادیۆی ناکڕم نافرۆشم. وەڵا وەستا وەلێت نادەم. ئەدی؟ وەڵا وەستا ئەوە بە خۆی بە پەنجایە. وابزانم. ونیە؟ مشکلە نییە لۆ تو بە 59 دینار بیدەی. وەستا وەڵا هێوەندە نادەمێ. بەخوا احتیمالی هەیە هەر 5 دینار بدەمێ. ئەوەندەم دانابوو. چۆن بابە؟ 5 دینار. بینە بابە زوو شتە ژمارەکان. وەستا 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 عەمارش. إزعاج ما مەکە برا وەڵا وەستا دەبێ زیاتر هیچ پێ نادەمێ. کەیف خۆتەکە نادە خۆت هەڵگرەوە. هەڵەگریەوە؟ بە چەند دەفرۆشی؟ بە چەندی ئەوە بە چەند چاکردو؟ 6 دینار. 6 دینار. کاکە 5 دینار دەدەمێ بەس وازی نەبینە. 5 دینارشم دەدەی؟ ئەرێ وەڵا. دەبینە 5 5 دینار. قازانجە 5 دینارشم دەیە. ڕادیۆکەش بۆ خۆمی؟ ئێ نادەم بە چەندی؟ شێش؟ ئا. بە شێشتی بە خۆی پەنجایە. ئێ. جاسمێکی نوێ لێ بکڕم باشتر نییە؟ وەڵای کاکە عەوزەکەی خۆتە عەوزەکەی ئەگە هەر زیاتر لێ وەرەگری قەی ناکە باوەڕکە دەنا دەفرۆشی بە دە دینار؟ نادەمێ. 6 دینار نادەمێ بە خۆی پەنجایە بە پەنجایەکی باشە کڕم. بە 10 دیناری ئەفرۆشی؟ بە چەندی؟ 10 دینار؟ ئا مەمنونم. وەڵا. ئەرێ وەڵا. دەی؟ نابی زیاتر؟ نازانم پارە نییە. خۆ چ عەیبی نییە؟ بە خۆت چا نەکردەوە؟ وا بەڵا نا بە خۆم چاک کردیتەوە. زیاتر بێ وەستا. نا نا بەسە بەسە. دەی زیاتر. 5 دینارم دەوە. نا نا وەستا وەستا. 5 دینارم دەوە. ئەو تەماشەی. هیچ نییە؟ بەڕاست بینە 5 دیناری ئاسن دەمێ. ئاسنمان گەلەک زۆرە. نا وەڵا وەستا. پێنج ئاخە ناسی نا لەگەر ناسی. کە باشە. هەر ناسی. قەی نادەی. هیچ نییە؟ نا بڕۆ مەمنون. مەمنون. بەخێر بچی. بڕۆ. تەوراتی ئێستا تو فڕێ دەم چیتر نیاوی دەکات. ئەرێ باخم پڕی پارە بۆ خۆ. پارە ناسەژێرێ. باوەش چاکەم ئەوە بزانم ئەوە شایەدەکە دەبینەی فرۆشتەوە. من خۆم بۆی خەریکەمەوە ئەشایەوە نییە خەمی لێ بکەمەوە. چی بەسەر کێی دەزانم هەتا خەسارەتی کەم. بە سەعادەکەی ناچیەوە. قەپاتیش نابیستم بانی گەیشتی. کۆر نییە کۆر. وەستا سەلام عەلەیکوم. فەرموو برا. وەستا ماندی نەبی؟ بەخێر بێ. تەنزیلەکەم هینا بۆ ئێرە ئەگەر چاک کردبی. تەنزیل؟ بەرێ. لەوێژە؟ وەڵای تەقریبا مانگێک دەبی نەبیستێ. چیان هەوە؟ لەوێ نازانی چیان هەوە؟ ئەگەر من هەموو ڕۆژێ نایەم و ناچم؟ ئەو تەنزیلە هەر بە خۆی دەچی لەوانەیە ئیوی بێ. ئەوە هەوە؟ ها هەوە. باشەوە کا دەرکی تەنزیلی؟ نازانم بەچی هینابم هەم پێوە بوو نازانم. کوڕە بزانە وەڵڵاهی ئەوە ئەو عازیە دەمێ دیاتە هەمووی لێ تێکدامە ها. ئەوە ئەو بلعەکسم دانایە چاوەکەم بمبوورێ. ئەوەتە ئەوە جێی تەنزیلی بەس دەزانین کە چاناتەوە. کو چاناتەوە؟ چاناتەوە یەعنی چاناتەوە. ئەی لۆ باشە ئەو هەموو وەرە و هەڕ و ئەوە دەمم کرد. یەکەم جار بت گۆتایە چاناتەوە تۆ دەڕۆیشتم. خاکە زەم چاوە چاناتەوە خۆ بە زۆری نییە. کابینە بزانم ئەو تەنزیلەکەی من. ئەو هەم بەداو بەنی ناوەکەتان بەکەم. کورە چێت لێ کردیە؟ ئەوە هەموو شت لێ کردەوە. خۆ لە نارێ ئەم شتەکان لێ کردیتەوە. ئێوە ئەوم گوتی هەموو شتەکان لێ کردەوە. من ڕادێنم هینابوو، قەپاغی پێوە بوو، ئەوها لێک نەبووە، ئەوەی نەشتا بوو. ئەوە کو دەبی وەستا تێوها؟ ئەمن هیناتم بۆم چاکە یان لێم تێک دەی؟ نازانم وەڵاهی وەستاکە یەعنی خۆم قابلە نازانم چا بکەمەوە بەس شتەکە دەوە بە خۆت دەزانی مەحەتەکان هەموو قەپاتیان کرد. ئێستا ڕادیۆش وەرناگری. کورە ڕادیۆ ئیشی دەکرد کو ڕادیۆ وەرناگری؟ تەواو مەحەتەکە قەپاتیان کرد چوینەوە مارێ. مەسول لەو چاو نەکردەوە هەر یەکەم جار بت گۆت بایەعەت ئەو هەموو جارێ ئەمن وەرە و هەڕوو وەرە و هەڕوو ئەمن 50 دینارم بەس دایتە حەقی سەیارەی. تخوا. ئا. 50 دینار و 50 دینارێک دابایە من ڕاست دەما ئێستا سە کرێی دوکانە کرێی دوکانم پێ دەدا. وەڵا بابە ئیشتان باشتان بوو. کاکە ئێستا دەزانی چیە؟ چیە؟ وازم لێ بینە با ئیشەکەی خۆم کە منیش مار و مندارم هەیە و. لۆ نا لۆ قەرداریشمان ناکەی ئەوجا. دەبڕۆ بابە بڕۆ یەقەمان بەردە بڕۆ لای. خۆ لەگە کێتە؟ لەگە چوومە لەگە کێمە؟ لەگەرە منتە؟ ئەدی لەگە کێم؟ فەرموو. ئەوە چیە؟ ئەوە دەزانی چیە؟ ئەوە مارە پێ دەدا. نیشانەشم گەلە ڕاستە. ئەوجە پێشەوە لێت بدەم، لە سنگت بدەم لە پشتت بێتە دەرێ. ئەوە دەرکە کرایتەوە بڕۆ دەرێ. ئەگەر نا، نە خۆشت تووشی تەواری کە، نە ئەمنیش تووشی مەحەتەی بکە. تێگەیشتی؟ ئەوها؟ ئا ئەوها. چۆن ئەو کابرایە محمد هەر نابێ ئەو 50 دینارەش لێ دەرێ و هەتا کابرا هەم بەسەر مندا بەدەنم. و بابە هەستا نەبوو ئەو ڕادیۆنە. خودم ئاوە چ چانە بە خشە خشی دی نازانم. کێیە؟ بۆ زا کێ بۆ؟ بەرە بەمارەیە. ئا. ئیزن هەیە حاجی کەریم فەرموو فەرموو. یاخۆ بەخێر بێ. اللهم صل على محمد. باشی ئەحوال چۆ باشی بەخێر بێەوە لە دەستێ. خدا حافظ یا ربی. خدا سلامت یا ربی حاجی کەریم. ئەتوش بەخێر بێ. خدا حافظ یا ربی کوی ئەرێ. والله بەتەمای خوای. ئەو قەومی دەستێ کو ئەرێ. والله الحمدلله لە باشن الحمدلله. سلام یا هەبوو. خدا سلامت یا ربی خوا حافظ یا خوا. ئێ؟ لەگەڵ بەس کە دەستت کردەوە تو تەواو بووی؟ باشە الحمدلله لە خوای بە زیادی بی. تەواو بوو؟ تاکە لە خوای بە زیادی بی الحمدلله. ئەگەر پێماگەر بەتەمای چ بکەیت؟ والله ئەگەر کاسبیە کەوی گەناحکردنی نەبی چ ئیشیش نییە و عادی. نا بەس چ ئیش نییە والله خەر لە بەس ئیش نازانم چ بکەم. ئێ عادی کەری. بەلێ. چەندی هاتیەوە؟ بەسر فێرێ هاتمەوە. یاخوا بەخێر بێیەوە. ئیش و کار لەوێ خەلاس کردن گەن مشتەکان دریەوە. الحمدلله خلاصمان کردە کۆمان کردەوە. الحمدلله الحمدلله. الحمدلله. خێر و بێر کو ئەوسار عادی کەریم. کورە مامۆستا تابرێم کو واللهی هەر هەر لە خوای بە زیادی. الحمدلله الحمدلله. کوی بڕی ئەوسار؟ ئی من یەک و چار بوو ئی خەرچی گوندی هەبوو یەک و سێ و کورە هەبوو کورە هیچ نیە وا نازم برێم ماشەڵا سێ چار ساڵە هەر نەهاتەوە هەر کورە هیچ نیە واللهی. وەڵا الحمدللە سانیە و بایە و شتەن هەیە دەنا بەڕاستی باران و شت گەلەک کمە باری ئەوسا. الحمدللە وەڵا خوا گەلەکە دەرکەچی لە عەبدی خۆی قەپاکە یەکی دی لێ دەکاتەوە. الحمدللە لە خوا بە زیادی بی. عادی کەریم هەموو خەرابی خۆ ناوها. ئەرێ وەڵا خەرکە ئەوەندە خراپ بۆ ئەوەندە بێ دین بوو ها. هەر پێ ناکرێ نا بچێ بچێ بازاڕی ئەتوو وەکی بە بە ملی بە گوناح دێیەوە هەر دەرناچی بەڕاستی. وەڵا جا گوناحی ئەو خەرکەیە. ئەرێ وەڵا. ئەو بەسە زمان ئەو حەیواناتە مەعون بۆ لە باران و لە گیا گۆری. گوناحیان لەسەر ژرا چوان خەون بوویتەوە. بەڕاست بە نسبەت کاو کۆتی کوو بۆ سەر گوند. وەڵا برام چ بوو ئەوە تەعام لەوە و زورگ و ئەوە هیچی لێ نییە. ئەو دەقێ کە دووراتەوە ماشەڵا چ پشتە چێوانی هەمووی داوە ڕاوەستایە. خەڵک واش بەسەنەی ئەو خەترە خەڵ دەکاتەوە شتێکی بکاتە کە لەو کوردستانە بداتە ئەو بەسە زمانانە. نا ئەوە کورە چ نییە هەر وەڵاهی هەر خوا باش بین یاڕەب. اللە امین اللە امین. چ چێوانیە. بژی خبارە شتە چ هەبی عادی کەریم. وەڵا مامۆستا هیچ نییە. لۆ؟ هیچ ناکە تێرچووە. با ئەوە دەنا نوێ دیارە عادی کەریم. کورە ئەوە نوێ ئەوە ژێ مندار شەیتان نازنەوە پەنجای بە تەنیاکەوەیە. ئێ. هاتیمەوە. ئێ. مندار گۆتیان قاپ و قاچاقمان لە پێش بەلعەیش دەنازم ئای کە تێ چییە؟ بەرێ. ئەویش بزمە کرد وەستای. سێتا ئەوەزان بەس هاتم کردێ تر پر وەرە. هەتا لێ چاکردیمەوە. بەرێ. پاشانیش نازم شتێکی ئەوەندە لێ دەری نابوو. ئێ. ئەوە سوتان هاتم سیراتێ 30 دیناری لێ ستانیبوو. 30 دینار؟ 30 دینار. جا تو بە خۆم لە 50 دیناری نەکردی. بە خۆم 50 کەوەی. ئەوەندە گوتم دەگەی لەسەر ئەوە ماسەر بووە. بۆ نەبی شتێ ناکە. لا حول ولا قوة إلا ئەو زەویناتەوە لێندە باز باز و قیتە نوزە نوزەش دەکرد لێرەوە ئەوەش ماو. هەر یەکجار قەپات بوو. والله عادی کەریم ئەوە هەر هەموو تێیدا ئەو ئالێری لاتە دەرێ. هەر هەر نازم. ئەوە لۆ لاتیە؟ مەکەویت نەکڕی بۆ خۆ. ئەرێ نوێ جوی دوخوا خوا عافت کە وە مقەبا ڕەوا لە ماڵێ. ئێ باشە ئەدی مادام مقەبا لۆ توندی نەکردی تۆ مادام هەر وێیە. ئەوە کێ وەستایە حاجی کەریم؟ کورە ئەو وەستا ئەو سەر ئەسلحەکەی ئەوەی سەری فلکەی. ئاها ئەوەی بەرامبەری ئەو کۆرانەکەی. ئاەکەی سۆرکەیە. ئا ئا دەیناسم ئەوە ئەوە دەیناسم. لێ وەستاش زۆر چاکە هەر مەعتیان دەکرد. وەڵا حاجی کەریم بەڕاستی وەستایەکی کلاوچیە. کلاوچیە؟ ئادی ئەگەر کلاوچی نەبا ئەوە ئیشەکەی دیارە ها چی لێ چی چا کردیە؟ وەڵا ئەگەر هەر نابڕێکی توند کردباوە توند هەر بڕگەکەی توند کردباوە ها. ئەوە ئەنا دەگۆ ئەوە ئەوە لە فیشەی نازم فیشە تەلەفزیۆن نازم چی گەی پیار کێشی باسە. ئەوە ئەنا ئەوە لا بە حیساب لۆ لۆ ئەلێری هینایتە دەرێ. کوڕە ئەوە نا نا ئەوە ئەوە. وەڵاهی حاجی کەریم بێم جاگەرەوە گۆزی تەلەفزیۆنی پێ وەرەگریتن جا چی دینار دایتێ چی دینار دایتێ وەڵا حاجی کەریم فێر کردی کۆچی نەکردی دا خۆزانم ئەوە سی دیناری بە چ لێ وەرگرتی ئەوە بەخۆ بە 50 دیناریە وەڵاهی جاگە دەزانێ تەوای تێک دایە دەچین حاجە تەماشەکە ناوی چی لێ کردی خۆ چی نەیەشتێ بەسەرێ هەر هەموو قەڵبی بەسەرێ هاتە دەرێ دەزانێ نوێژەکە بکەن لە مزگەفتێ لەسەر ڕێ خۆ نوێژەکەی پێکەوە ئەچین پیاسەشی لێ بکەین. وەڵاهی ئەمساڵ یەکێ ئەوانە هەندەک پێم بێت. وەڵاهی هەقی خۆیتی بەڕاستی. خۆ من خەمی سیگناڵەکەم نییە بەس ئەخە بابا من بزیتم لۆ چاکاتەوە خۆ نەم بزیت لێم دەرێ لێم تێک داو ئەچێ لۆ کاتەوە تا دەستم لێ بچی. لازی کەریم چەند کەسی وەکی فەقیری وەکی تو توشی ئەوە توشی ئەو فرت و فێرەیە بن. ئەخر ئەخر ئەوهایە لۆیە باران ناباری. بەخوای بەخوا حاجی کەریم ڕاست دەکەی. ئەدی هەموو خۆریەتی لێ بڕینەوە و پێیەتی خراپن زۆرن وەڵایی هەموو لە لە فێری یەکتری دان. بەرێ بڕاستین با نوێژەکەم تاخیر نەبی. چووە ئەو دنیا لەوها ڕەش بووە نیوەی ڕەشە نیوەی سپیە. ئاخ چاوم توندیش کورە چاوم چاوم. کە ئاوێنەکە کاری چاوم گەلەک نەچش. ئوف کورەوە چییە و بوومە مغاویر. تەزیلەکەشی بەجێ هێشتێ کورە قەینا هەمجارێ هەمجارێ تەزیلەکی وام لە بەجی بێلێ مشکلە نییە بۆکسەکیشم لێ بۆ مشکلە نییە چونکە من جێ نادەمێ. خوا خێری بنووسی. باشە بەس خەرکی پێیان نەمایە هەمووم لێ کردی تۆ ئەشیاکانی ناویش. تا ساعت یۆش دێ هەگەرێ بۆ لۆ چا نەکردنەوە دوو هەفتەیە لێرێ فەرموو ڕادیۆ بەخۆی چەند دیناری ناکا دوو هەفتەیە لێرە بێت. فەرموو کاکە فەرموو ئێرە چیان وەستا شابانیان؟ سلام علیکم. ها علیکم السلام بەخێر بێن. کوی ئەوە کێیە؟ دەی سینێ نەبی. دەی فەرموو. ئەوە ئەوە چ خێرتە وەستا؟ چییە؟ خێرە؟ چاوە جوانە جوان. جوانە؟ زۆر. ئینسانی جوان هەر جوان دەبێ. ئەدی ئەدی. وەستا. بەلێ. کوی؟ باشی. ئەوەش نەخۆشەکە جەنابتە. چیە؟ عینایەتەوە؟ ئەو جیرانمە. وازانێ عینایەتە. ئەوە چیتی دیسان؟ نازانم. ئەو ڕادیۆیە تۆ قەت ڕاستە ڕێ نابی. ئەوە چت لێ کردیە وەستا شابان؟ چم لێ کردیە؟ ئەو ئەو نە بۆ گۆڕیەکە. ها. ئەوە؟ ئا ئەوە زۆری ئەوانە دەخوا ئەوە چیەوە؟ ئەوە بۆ گۆڕیە وەستا شابان؟ ئا. ئێ خۆ ئەوی ڕاوێنی نیە فاسیە. ئەدی چیەوە؟ ئەوەی تەنزیلیە. کاکە تو نازانی من دەزانم من وەستامە. ئێ بابە ئەوە دەکەیتە سەر ڕۆڵەی ئەوە شریتی ڕادەکێشی بابە ئەوە نەت نەدیتیە؟ کورە وەڵا قسەی نەدیتیە وا هەموو جار ئەوا دەسوڕێتن؟ ئێ. ئەگەیتە شریتەکە ئەکەیتە مابەینی ئەوە ڕۆڵەیە ئەوە. ڕۆڵەیە؟ ئا. وامزانی ڕۆرەیە. نا نا ڕۆڵە نیە. ئەرێ وەلا. ئەوە دەگۆتم بەختی دایک دایکم ئەوە خۆ بە جیرانەکە ئەو کاتە میواتە. ئەوە بەلام نیە دروستایی وا سەری وا جوانە وەڵا چاوی وا جوان بووە. وەڵا. ئەوە مەسەل کودێ لە خواتا چێنێ بەفری نایەتی. بەخوا ئەوە یەکەکی خۆی گرێتی تێ لەوان حاجی باشتر. ئەدی وا. چەندێ کردیە کاک شابان وەستا شابان. ئەوە ئەدی نەتگۆ مندار هەموو لە دەو ئاوێ نازانم چ بەلوعە ئاوی چوو بۆ ناوێ ناو ڕادیۆی ئەدی نازانم. ئەمن نەوی ناقرە تو گۆتم ئەوە چیتە ناجەنابی گۆتت ئەوەم لێ گۆڕیا مشکلە لە یەوش عەلا کولین جا ئەم بدی تو وەڵا خۆ چیش لێ ناکەم. ڕادیۆتان پڕ ئاو کردبوو ئەوە چ بوو نەفەرەکە دەیگوت تێنیمە تێنیمە گۆشت ئاوتان تێ کردبوو هەموو نەفەر خنکا بوو چ ئەوە پڕتان ئاو کردبوو هەمووان تگریت و مەتگریت و ستا بوو سەرێت خوارە عەرز. وەڵا وەستا خۆ تۆ قسە لەگەڵ منداڵان ناکەی ئەکەو کەس ئێستا کردەوە من هیناوم چاو کەیاتێکی دەی دوسێ ئەشیاشی لێ کردیتەوە. دوسێ ئەشیا بەخۆی دوسێیەک نابی دەرێ دوسێ ئەشیاشت لێ کرد. جا باس عادی کەریم ها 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 ئالیارەکە و شەیەکە و تۆشە ئێمە کەسە. بابا وەزی هابوو وەستا شابان تخوا ئەوە ئەوە چاکردنە یان تێکدانە دوای ئەوە بەخۆی بە 40 دیناری بە 50 دیناری بە نوێی ئەچوو کورسی دیناری لەوە دەردی چ زەمینە سقوط دەکا. ئەدی کو بیڕوتێنمەوە ها قەزم ئەدی کو لەو چاکەمەوە. ئەوە وا ڕاست دەکەی بیڕوتێنیەوە ڕوتاندنەوەیە لێرە. غەرەتم کرد برا خوا جاروبار بەسەر غەرەت دەکا. وەستا شابان لە خوای گەورە ترسێن وەستای وەکی تو ئەمسالی وەکی تو ئەگەر قسان دەکەن ئەو کاتی کە قسان دەکەن درۆێ دەکەن شتەکیان بە ئەمانەت لە کن دانێی خیانەتی تێدا دەکەن دەفەرموو دەڵێن چ چمان لێ بۆ بێ ئی تەنزیمی لۆ ڕایدۆنی ئەگەر وازت لێ دەم دەڵێن پاش دەمەکی دیوەڕە هەتا دو هەفتا دەبێ سەردانی کە عادی. ئەوە سێ ئەزەمت لە دوێ هاتوومە و بیر لە وەتا چاکەیتەوە 50 دار سبەنێ وەرەوە دانەکی دی وەرەوە دوو مامۆستا تا هەستا بەسەر دانێ شتەکی لێ کەیتەوە. باوەڕ بکە مام عەزیز کەریم ئەوە نەسی حەدیسیان لەسەر تەتبیقە بی. پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموێ ئەو کەسانەی کە ئەوەی دووڕووییان تێدایە قسانت دەگەر بکەن درۆت دەگەر ئەکەن ئەگەر وازت پێ بدەن خیلافی لە وعدەکەی ئەدەن ئەگەر خیانە ئەگەر شتێکیان لە کن دانێی خیانەتی تێدا ئەکەن. وەکێ وەک. وەکی جەنابی ئەو وەستایە و چەند وەستایەکی وەکی وەش. کام وەستا؟ جەنابت. ئەمن؟ بەرێ ئەتوو. وازانیم لەگەڵ منتە. ئا لەگەر توومە. ئێستاش بینە پارەکەی مام عەزی وەی دەوە دەی. با مەس ئەولا چاوەت ڕەش نەکەی. وەڵاهی وێت نادەمەوە. کو وێت نادەیەوە؟ وێت نادەمەوە. دەمارەمە عەزی کەریم. ئەمە خۆ. بەناوی خوای لێ بینی. ئەوە دیارە تا نابی. ڕاوەکە ڕاوەکە. تۆش بەخیلە. تۆش بەخیلە. ئەتۆ حیمایەی وەی نی؟ بابە ئەمن حیمایەی وەیمە. ئەدی ئەتو چی وەی؟ کو عەیبە کورە بمری باشترە. کۆ تۆ لە خوا ناترسی؟ ئێزارێ زاعێرم کو دەبی بمرم. پارە مینەوە پارە. ڕاوڕوو دەرەکەنەوە. بە 25 دیناری نابی؟ بینا. ڕاوە دە دیناری ئاسنیشت دەمێ. دە دینارەکە لە خۆ بە زۆر ساخە. بەس بە تۆ ئەمن قسەکە پێردم. ئێ وەڵا هیچ چای ناکەمەوە بگرە. کورە ئەگەر لە خوای بترسێ لە خوای. وەرە وەرە لە خوا ناترسێ. کێ بگرە بچمە شوێن دەرێ. وەرە سەر ڕێ ڕاست و دینی خوای. بەسە. وەڵای ڕێ. ئەوە لەوانەیە نوێژانیش نەکەی. برام لە خوای گەورە بترسێ. چیدی ئەوها ئەو ڕاو ڕووتەی لێرەدا مەلێ ئەتوو لۆ ناچی هەر نازانی چا بکەیەوە باشە ئەو دوکانەت کوو دانایە خوا بکە. دەزانی کووم دانایە؟ ئێ. ئەو هەموو جارێ ڕادیۆم لۆ دەینن چار پێنج بە چیاو هەم لۆ دەینن. ئێ. ئەمنیش دەیم ئەگەر پێم چا بکرێتەوە بە خۆم چا دەکەمەوە ئەها بزانێ بزانێ ئەو ڕادیۆی تخوا ئەوەی وام زانی دەرکەیە بۆ. ئێ. ئێ ڕادیۆی دەین نەکنە من ئەمنیش ئەوی پێم چا بکرێتەوە چا دەکەمەوە ئەوی پێش چا نەکرێتەوە دەبینی دەبەمە بازاڕی لە کن وەستای وەستا دە دینارم لێ وەردەگرێ ئەمنیش دە دیناری داوێمە سەرێ دەکاتیش زینە. لا حول. ئەرێ وەڵا ئیشەکی گەلە باشە وەنیە خەرچینە. مامۆستا شتی وا هەیە؟ وەڵایی مام عەزیز کەریم بە شتی وام نەبیستی ئەوە ئەوە ئەوانەش پەیدا بوون. ئاخر زەمان. لا اله الا الله. ئەوسە ئەوە مۆدیلەکە. بە دەستی ما حەز دەکەین تۆبەی بکەی. چیدی ئەوها مەکە و چیدیش با چاوت ڕەش نابی. ڕازیش دەبی ئیشەڵا کەفارەتە کاک شەعبان. لەسەر دەستی مام عازی گەلە ڕەقە. لەسەر دەستی من. ها؟ لەسەر دەستی من. ئەخە مەقسەدم ئەوەیە دەرێم دەستی گەلە ڕەقە لەوە بۆکسی گەلە خراپە بەس ئەو کابرایە لێدام باش بوو دەستیان بە نەرم بوو بەس دەستی گەلە گران بوو خەرچینە یەک بۆکسی لێرەی دام بزانە کوو مۆروی ئەوەی کردیە. وەستا شەعبان کورە لە خوای بترسێ تۆ ئەوە باشە ئەو کات شوێ دەکەی لۆ ڕزقی خۆت حەرام دەکەی ها کاکە من خۆ بە 30 دیناری چم لێ نایە بە 50 دیناری چم لێ نایە بەس ئەتوو حیسابی قیامەتی خۆت بکە کورە قەبر هەیە کورە قیامەت هەیە کورە خوا گەورەی لێ دەپرسەوە ئاخر ڕزقەکی حەرام پاکەی خوا گەورە دەزاتە جەهەنەمی خوا عەفوت کا. دەزانی چیە لەو ڕۆوە ئەمن واز لە ئیشەکەم دەینم بەس با ئەوانەی وەکی منیشن ئەوانیش واز لەوە نەوعە ئیشەی بینن باشە؟ وەڵاهی ئەتوو واز لێ بینە خوا کەریمە لۆوە. دا ئەوانەم لۆ هەگرە پێکەوە بڕۆین با. چێ بکەین؟ تەرک دەکەم ئیشەکەی. دوکان پێوە دەن؟ ئەدی ئەمن ڕۆژەکی بۆکسەکی لەو لایە بدەن ڕۆژەکی دی لەو لایە بدەن. بەس ئیتر بۆکس دیدی ناکەی ئەتوو وەستا شەعبان با بڕۆین بڕۆین. ئەجە کابرا دەتگۆ ئەوەیە چاکیچانە جاکیچانە کێیە هەر باش بوو زوو خۆم دەخۆسپاند هەر ئەوهای دەکرد و وەهای دەکرد. هەستا الحمدلله هەر نایان کوشتی. وەعنی نەیان دای. ئەدی نادی. با بڕۆین با بڕۆین. با قەباتی کە قەبات بە یەک جاری قەبات. ئەو کاتە تۆبە کرد. تەواو تۆبە. ئێستا حەرامی ناخۆی؟ خلاص. دەکۆ مزقەتی حەوا لە خۆت پەیاکە کاسێکی پیاوانە بدینەوە. بەوی لە دنیا و لە قیامەت لە خۆت سەربەرز بی. باشە بەس بە شەرتەکی. پەقەنگەکە قەپەنگەکەم لەگە بینە خوارێ. وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ دڵی پڕ لە بڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ ئەوەی لە لات دایدەنێم سپاردە و ئەمانەتە بەم و فێڵم لێ بکەی گەورەترین خیانەتە ناوەوای ڕادیۆکەی من تازە و پاک و خاوێنە بۆ خاتری خوا وەستا گیان شتی لێ دەرێ مەهێنە بۆ خاتری خوا وەستا گیان شتی لێ دەرێ مەهێنە وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ من وەستا نیم نازانم تەسلیمی تۆم کردووە وەستا گیان باوەڕت بێ بۆ کەسێم نەبردووە کۆیلانم بۆ بامەدا کۆیل و مۆیلی تەواون کۆیل و شانە بۆ ڕادیۆ وەکو دەرگ و هەناون کۆیل و شانە بۆ ڕادیۆ وەکو دەرگ و هەناون وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ نەمنێرا لای ئەم و ئەو توخوا با قۆڵم نەبڕن بە پارەی منی کەساس شت بۆ منداڵیان نەکڕن دەستم تا بڵێی کورتە خاوەن ماڵ و خێزانم کرێچیم و کارم نییە گرانە ئەرکی سەر شانم کرێچیم و کارم نییە گرانە ئەرکی سەر شانم وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ چەند ڕۆژە لام داناوی دەڵێی ئەوڕۆ نا سبەینێ وا هەفتەیەک تەواو بوو ئەدی ئێستا ناکەینێ گەر وەستانی و نازانی بۆچی لێمی وەردەگری وەڵامی قەبرت چیە خۆ بێگومان بەدەمری وەڵامی قەبرت چیە خۆ بێگومان بەدەمری وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ. دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ گەر وەستانی و نازانی بۆچی لێمی وەردەگری وەڵامی قەبرت چیە خۆ بێگومان بەدەمری گەر دەمێت ئازا ناکەم هیچ خۆت مەکە موچ و مۆڕ تاکەی درۆم دەگاڵ دەکەی هەڵی بگرە بۆ بن گۆڕ تاکەی درۆم دەگاڵ دەکەی هەڵی بگرە بۆ بن گۆڕ وەستا گیان پیاوی چاک با دەبێ وەستا وەستا بێ وەستا گیان پیاوی چاک با دەبێ. وەستا وەستا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی پڕ لە بێڕوا بێ و هەردەم ئاگای لە خوا بێ دڵی.